من ناوم دکتۆر حاجی سەلام کەریم عەبدولڕەحمانە. ئەو مزگەفتە تەبعەن لە کۆنەوە دامەزرایە. ئەوە سێ برا بووینە، ساڵح بەگ و ڕشدی بەگ و ڕەشید بەگ و عەبدولڕەحمان بەگ. یانی ئەبیتە مامی گەورەمان. مام ساڵح بەگ ئەبیتە مامی گەورەمان. لە ساڵانی چلەکان بووە. یانی دنیا هەموو شەقڵاوە گچکە بووە. ئەو وەختی هەموو ئێرانە چرپ و چار بووە، هەموو باخچە بووە، دار و بار و ئیشتیوە بووە. عەسر بووە بزەبت تاریخەکەی نازانم لە چلەکان بووە عەسرەک بووە هاتیتە خوارێ لەگە سادقی حاجی سادق و مام فەقێیەک هەبوو کابرایەکی دەنگخۆش بوو زۆر دەنگخۆش بوو بانگبێژیش بوو دەنگخۆشیش بوو لەگەری هاتینە ناو شاری ئێرانە هیچ نەبووە جادە نەبووە هەموو بە جادەکی گچکە هەبووە پێرێن ڕێگای هاملتۆنی پێرێن ئەوە قەدیم هاملتۆن لێرە جادەی بردیە هەتا حاجی ئۆمەران ئەو ڕێگایەی لێرە بردیتە خوارێ جا ساڵح بەگ عەسر بووە هاتتە خوارێ وەختی بانگی عەسری بووە گۆتیتیان مام ساڵح بەگ چ بکەین ئێستا بانگە و عەسرە و نوێژە چکو لێرە بکەین کوخەکی گچکە هەبوو ئە لێرانە بزەبت لە تەنیشت قەبرەکەی لەو لای کوخەکی گچکە هەبووە ئەمن دیت بووم لە عمری خۆم کوخەکەم دیت بوو دوای ئەوەی ئەوان مانەوە ئەوان عمری خۆیان کردو ئەمە هاتین کوخەکی گچکە بوو مام ساڵح بەجی گوتوی ئەی چارێنم گۆ گۆتبووی وەڵاهی ئەگە بدەیە مزگەفتێ ئەمەش ئەکەینە مزگەفت وەڵا حاجی سادق و مەلا ناسڕ و مام فەقێ ئەو سێ کەسە بووینە لەگەر یەک گوتی یەڵا ناوی خوای لێ بین و ئەوە بۆ ئەو قاف پێشان پێیانە گۆ ئەو قاف یانی ئەو ملکە بۆ ئێوقافی وەڵێ ئەو ملکەی دا ئەوقافی ئەو مزگەفتە گچکەچیان لەسەر دروست کرد لێرێ هەیە بە کەرپوچان و بە ئەشتێوە دروستیان کرد و دوای ئەوەی کە دروستیان کرد مام ساڵح بەگ هەر مابوو ئەو وەختی لەگەر ئەوانە مام فەقەی ناگوتی مام فەقەی تو بانگان بدە لێرانە گوتی شت دەوێ ئەمە ئامادەی نا یارمەتی دەدەین دەدەنێ مام فەقێ بووە بانگ بێژی ئێرانەی یەکەم بانگ بێژی ئێرە مام فەقێ بووە دوای ئەوی مەلا سەمیع خزمەتێکی زۆری لێرە کردیە. مامۆستا مەلا سەمیع خزمەتێکی زۆری کردیە، مامۆستا مەلا ئەنوەر، مامۆستا مەلا عەبدوڵڵا، مامۆستا مەلا ئەنوەر ماگۆ، مامۆستا مەلا عەبدوڵڵا، پاشەوی مامۆستا شەفیق هات، دوای مامۆستا مەلا عەبدوڵڵا لێرەیە، کوڕی مەلا عەبدوڵای زراری گەورەی زرارەتی، ئێستا ئەو لێرەیە، بەس ئەوڕۆ لێرە نەبوو، پێش نوێژێن لۆ بکا، مامۆستا لۆی کردین ئەوڕۆ. جا لێرەوە ئەوە تەشەنەی کرد و گەورەی کرد و گەورە بوو سەبر سەبرە گەورەیان کرد و هەتا وای لێهات ئەو هەی لێهات گەشتە ئەو ڕۆژەی و ئەوە تا تاریخەکەشی دیارە لەسە قەبرەکەی نووسرایە ساڵح بەگ چ وەختی مردیە و چ وەختی لەدایک بوو و لە چ وەختی مردیە.